هەموو لایەکتان ئەخوازین بۆ هیواین کە هەمووتان دوور بن لە ڤایرۆسی کۆرۆنا و بەردەوام بن لە خۆپارێزیەکان، چونکە بەداخەوە کە بیستین ڕۆژانە ڤایرۆسەکە تا بێت ڕوو لە زیادبوونەکات، مەترسیەکانی زیاترە بێت. بۆیە خۆپاراستن با وەکو ئەرک بێت لەسەر شانمان لە پێناو سەلامەتی گیانی خۆمان و خێزانەکانیشماندا و لە سەلامەتی ئەو کەسانەشی کە ڕۆژانە بە هەچ هۆیەک بێت کە بەرکەوتنمان لەگەڵیانە بێت. و ئێمە وەکو هەموو ئێوارەیەکی دیکە بە یارمەتی هاوکارانم بۆم ئێوارەش پزیشکێکی تایبەتمان هێناوە لەسەر ڤایرۆس و لەسەر نەخۆشیەکانی ڤایرۆسی کۆرۆنا. میوانی ئەم ئێوارەمان دکتۆرە پەیوەست جەمالە، پسپۆڕ یاخود دکتۆرا لە ڤایرۆس و بەرگری لەش و لە هەمان کاتیشدا مامۆستای زانکۆیە بەڕێزیان. دکتۆرە پەیوەست، زۆر بەخێر بێیت. زۆر سپاس دەکەم، سپاس بۆ میوانداریتان. زۆر سپاس. زۆر سپاس، ئەرکی کێشا و بەخێر بێت. بۆ هیوای کە پرۆگرامێکی پڕزانیاری پێشکەش بە بینەرە خۆشەویستەکان بکەین و تێیان بگەینین کە ڤایرۆسی کۆرۆنا و ڤایرۆس خۆی چییە. جامێ لە سەرەتا بۆ دەست پێ بکەین، پێمان بڵێ ڤایرۆس چییە؟ زۆر سپاستانەکەم بۆ میوانداریتان، دەستان خۆش بێ. ڤایرۆس هەروەکو هەموو مایکرۆئۆرگانیزمێکە، چۆن بەکتریامان هەیە، چۆن کەڕوو هەیە، ئاوا ڤایرۆسیش هەیە. یعنی ڤایرۆس لە هەمویان بچووکترە، نابینرێ بە چاو، بە جۆری تایبەتی مایکرۆسکۆبیش دەبینرێ. جۆرەهای جۆری ڤایرۆسمان هەیە و ساڵانە چەندەها ڤایرۆس هەیە لە ناومانە ئەسوڕێتەوە. ڤایرۆسی کۆرۆناش یەکێکە لە ڤایرۆسەکان. تەبعەن ڤایرۆس بەپێی شێوەکەی و بەپێی ئەو ترشە ناوکیەی کە تیایەتی ئەکرێ بە چەندین جۆرەوە، لەسەر ئەساسی ئەوە دابەش بووە. هەمانە ناو ترشە ناوکیەکەی DNA یە، هەیانە RNA یە، هەشیانە هەردووکیان بە یەکەوە، یان DNA و RNA یەکە double strand و single strand و یانی ئەچێتە قوڵایی شتێکی زانستیە کە نامەوێ ئێستا سەری ئەوەی پێوە بێشێنم، بەڵام دابەشکردنەکەی وەکو هەموو ڤایرۆسێکی تر ئەم ڤایرۆسی کۆرۆنایەش سەر بە خێزانێکە کە جۆرەهای جۆری تری هەبووە پێشتر. ئەمە چی لە ڤایرۆسەکانی کە جیایەکاتەوە ڤایرۆسی کۆرۆنا؟ تەنها ئەوەیە کە تازەیە. تازەیە، بەڵام تازەیەکەشی ئەوەیە ئەوەی ڕێژەی مردنی خەڵک پێ ئەمرێ، ئەمەیە ترس و دڵەڕاوکێکەی دروست کردووە. بەڵام هەموو ڤایرۆسەکانی کەش ڕەنگە ببنە هۆکاری مردنی خەڵکی و ڕەنگە هەندێک نەخۆشی هەبێت زۆر لەمە زیاتر کوشندە بێت، هەندێک ڤایرۆس هەبێت زۆر زۆر لەمە زیاتر کوشندە بووە، بەڵام ئەو ترسە چیە لە ئێستادا کە لە لای خەڵکی دروست کردووە؟ بەڵێ، خێرایی گواستنەوەی ئەم ڤایرۆسە وای کردووە کە جۆرێک لە ترس دروست بکا کە نازانرێ چییە، ناناسرێ. مەسەلەن ئێستا ڤایرۆسێکی وەکو ئینفلەوەنزا ساڵانە خەڵکێکی زۆر زۆر ئەکوژێ، بەڵام وەکو ئەمە ترسی ئەو ترسەی دروست نەکردووە. جۆری تایبەتی هەیە، مەسەلەن لە هندستان جۆرێکی تایبەت هەیە کە بە ساڵانە بە هەزارەها کەس ئەکوژێ. لە ئەمریکا بە هەمان شێوە جۆری تایبەتی هەیە ئینفلۆنزا خەڵکێکی زۆر زۆری پێ ئەکوژێ. ئەمە دەنگ و سەدایەکی زۆری لەگەڵ خۆیان هێنا هەر لەگەڵ بڵاوبوونەوەی. سەبەبەکەی چییە؟ لەبەرئەوەی وتم یەکەم شت تازەیە، دووهەم وەکو باسەکرێ شتی سیاسی و ئابووری و ئەمانەشی لە هەموو لە پشتەوەیە، لەبەر ئەوە ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە بەم دەنگدانەوەی هەبێ. خێرایی بڵاوبوونەوەکەی و نەزانینی ئایا کەسێک کە ئەم ڤایرۆسەیەتە ناو جسمیەوە چی ڕوئەیا، ئەمە ئەم ترسە زۆرەی دروست کردووە، لەبەرئەوەی نایناسین، هەموو شتێکی نەناسراویش لە دنیایە ترسی خۆی هەیە. بەڵام هەندێک هەر لە سەرەتاوە کۆمەڵێک لێکدانەوەی جیاواز بۆ ڤایرۆسی کۆرۆنا کراوە، بە نمونە ئەوترا کە لە وەرزی سەرمایە ئەم ڤایرۆسە بوونی هەیە، ئەگەر بێت و ئێمە بکەینە وەرزی گەرما و پلەکانی گەرما ڕوو لە بەرزبوونەوە بکەن ئەوە ڤایرۆسەکە لە ناوەچێت، بەڵام بەداخەوە بینیمان لە ئێستادا کوشندەترە، بە تایبەت باس ئەکرات کە لە وڵاتەکانی دیکە ئەم ڤایرۆسە بە جۆرێکە لەوێ زۆر کوشندەیە و لێرە جۆرێکی سووکی هەیە، ئایا ئەمانە ئەم لێکدانەوانە تا چەنێ ڕاستە؟ لە ڕاستییا ئەوانە هەمووی گریمانەن، هەمووی ئەوەیە کە ڕوو ئەیا ڕۆژانە، ها ئێستا ئەم هەفتەیە شتێکە وترێ هەفتەی داهاتوو بێ بە شتێکی تر، لەبەرو شتەکان سابت نین. وا باوەڕەکرا کە گەرما بێت، وەلو من لە هیچ شوێنێکا وەکو خۆم شەخسی خۆم وتومە ئەم ڤایرۆسە هیچ عیلاقەیەکی بە گەرماوە نییە، بۆ؟ لەبەرەوەی دوو جۆری تری هاوشێوەی ئەم ڤایرۆسە لە 2003، لە 2012، لە 2003 سارس بوو، لە 2012 مێرس بوو کە لە سعودیە بڵاو بۆ لە مانگی هەشتا نزیک 2500 کەسی توش کرد، 800 کەسی کوشت، 35% ی ئەوانەی توش بوون مردن. کەواتە هەر خێزانی ئەم ڤایرۆسەیە، یعنی ئەو سێ ڤایرۆسە کە کوشندەن نزیکەی هەموو 9 ساڵ 10 ساڵ جارێک ئەم ڤایرۆسانە شێوەی خۆیان ئەگۆڕن، بە تایبەتی ئەم سیفەتە ئەمە لە ناو RNA ڤایرۆسەکانا ڕوئەیا، چۆن ئینفلەوەنزا هەموو ساڵێ شێوەی خۆی ئەگۆڕێ. شتێکمان هەیە لە زانستی ڤایرۆلۆجیە پێی وترێ antigenic shift و antigenic drift یەعنی گۆڕانی بچووک بچووک کە ئەمە ساڵانە ڕوئەیە و گۆڕانی گەورە گەورە کە هەموو 9 بۆ 10 ساڵ جارێک ڕوئەیە. پێت وایە ئەم ڤایرۆسەش خۆی تازە بکاتەوە؟ چونکە لە سەرەتایە باس لەوە کرا کە مانگانە ئەم ڤایرۆسە گۆڕانکاری بەسەرێ، ئەوە ڕاستە؟ نەخێر بەو شێوەیە نییە، لەبەرئەوەی ئەو ئەنزیمەی کە ئەم ڤایرۆسەی پێ زۆرە بێ لەو جۆرانەیە کە سابتە وەکو ئینفلەوەنزا نییە زۆر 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 خۆی بگۆڕێ. من لە دوای لێکۆڵینەوەم لە کۆمەڵ لە هەموو ترشە ناوکیەکانی دنیا کە لە شوێنێک هەیە پێی وترێ NCBI دائەنرێ هەمووی هەموو دنیا هەموو جینۆمەکەی sequence ئەکا و لەوێ دای ئەنێ بۆ ئەوەی خەڵک شارەزا بێ و لەسەری دراسە بکا. من خۆم بەدواداچوونم بۆ کردووە ئەوە چەندین مانگە هیچ شێوەی گۆڕانی بچوک بچوک ڕۆیە. بەڵام ئەم گۆڕانانە بوونەتە هۆی لاوازی لەو وڵاتەیە، یەعنی وردە وردە گۆڕان ڕووئەیا، بەڵام ئەمە نەبووە بە جۆری جیاواز یاخود strain ی جیاواز وەکو خەڵک ئەڵێ هەیە سێ دانەی هەیە، خەڵک هەیە ئەڵێ حەوت دانەی هەیە، من هیچی وام نەبینیوە لەسەر مستەوای جینۆمی ئەم ڤایرۆسە. لە کاتێکدا هەندێک کەس هەیە نازانم ئەوانە تەنها خۆیان قسە ئەکەن یاخود ئەگەرێکی وا باس کرابێ باس لەوەکەن ئەگەر لە ئێستادا ئەوەندە کوشندە بێت ئەگەر بێت و ئێمە بچینە وەرزی سەرما و لە مانگی یانزەوە بە نمونە کە سەرما دەست پێکا زۆر خراپترە بێم ڤایرۆسە ئەوەش ترسی لای خەڵکی دروست کردووە. هیچ کەسێک نازانێ بۆ لەبەرئەوەی هێشتاکە زۆر زۆر تازەیە ڤایرۆسەکە لە کەیەکەوە لە مانگی دوانزەوە بڵاو بۆتەوە هەتاکو ئێستا توێژینەوەکان هێشتا من ناگەیشتوینەتەوە زستانی بۆچی نقڵانەی ئەمە لێبین کە خراپترە بێ ترسەکە چییە لە چیەوە سەری هەڵاوە لەبەرەوەی لە پاییز و زستانە وردە وردە کە دەست پێکاتەوە ڤایرۆسەکانی تر کە لە وەرزی زستانە پەیا بن وەکو ئینفلەوەنزا ئەم ڤایرۆسانە وردە وردە سەرەڵێن ئایا لەگەڵ ئەمەیە چی ئەبێ ئەگەر ئەمە هەر بەردەوام بێ بەو شێوەیە بە تەئکید لەوانەیە خراپ بێ بەڵام بۆ ئێمە جارێ نوقڵانەی ئەمە لێ بین هێشتا ئەمە نیە لەوانەیە بگەینە مانگی هەشت و نۆ زۆر خاوتر بێتەوە و یعنی کۆتایی پێ بێ ئیشەکە وەلەو بنەبڕ نابێ چونکە ئیتر ئەمە بڵاو بۆتەوە لەناو دانیشتوانە وردە وردە خەڵک هەر تووشە بێ. ڕاستە شتەکە نۆرماڵە شتەکەی نۆرماڵە بەڵام شتێکی ئەمە ئەوە ڕاست کەمەوە بەڕاستی زۆر تەئکیدی لێ بکەمەوە کە خەڵک ئەڵێ جۆری جیاوازی هەیە جۆراو جۆر نییە بە تایبەتی لە وڵاتی ئێمە من نازانم جۆری تری هەیە یان نە لەبەروی توێژینەوە نییە. کۆمەڵێک شتیان باسەکە دکتۆرە خان لە سەرەتایانوت خانمان نایگرن و هەر بۆ پیاوانە و ئەوانەی کە حەزەکەن مناڵ ئەوانەی کە حەزەکەن بەس پیاوان بیگری ئەوانە ئەتوانن باسی ئەوانە فێمینیستەکان حەزەکەن کە بەس ژنان کە ژن نەیگرێ بەس پیاوان بیگرێ شتی وا نییە ئەم ڤایرۆسە توندی و توندیەکەی و خاویەکەی و نەبوونی نیشانەکان پەیوەندی بە بەرگری کەسەکەوە هەیە بەرگریەکەت باش بکە نیشانەکانت سوکترە بێ. بۆ ئەو کەسانەی کە بەرگریان کەمە زیاتر کاریان لێ ئەکات ئایا ئەمە بەرگری لاواز ئەکات ئەم ڤایرۆسە؟ بەڵێ بەڵێ جۆری خواردن زۆر زۆر دەوری هەیە لەسەر ئەوەی کەسێک بەرگری لاواز بێ نەخۆشی تری هەبێ زۆر دەوری هەیە کە بەرگری لاواز بێ یعنی ئەمانە هەمووی خۆی کاریگەریان هەیە یعنی ئێمە مەسەلەن لە وڵاتی ئێمە خوێ ئەخۆین زۆر بە هەموو شتێکەوە بە خەیارەوە خوێ پێواکەین ئەم خەیارە یۆدی تایە یۆد کاریگەری ڕاستەوخۆری هەیە لەسەر بەرزبوونەوەی بەرگری لەش، کاریگەری هەیە لەسەری، یەعنی ئەمە لەوانەیە هۆکارێک بێ لەوەی کە نیشانەکان لەلای ئێمە سوکتر بوو بەتایبەتی لە وەجبەی لە یەکەما لە مانگی دوو لە مانگی سێ چوار و هۆکارێکی تریش خەڵکێک ئەمێ ئەوەش ڕاستکەمە بۆ خەڵک کە باسی شەپۆلەکەن ئەم شەپۆل ئەمە شەپۆلی دووەمە و توندترە و بەڕاستی ئەمە هەر درێژکراوەی یەکەمە. یەکەمە بەڵام چی بوو کەرەنتینە کرابوو؟ لەبەرئەوەی خەڵک یەکسەر لە یەکەم ڕۆژی دەستنیشانکردنی یەکەم حاڵەت ئەو social distance ەی کە خەڵک باسی ئەکا دوورکەوتنەوە لە یەکتری ئەمە بڕا دابڕێنرا. من ڤایرۆسەکەم هەبێ لەگەڵ تۆ ئەگەر بێت و بەریەکەوتنمان نەبێ تەواو ڤایرۆسەکە لە منا کۆتاییە بۆ تۆ نایەت بەڵام من ئەگەر ڕۆژانە تۆ ببینم یەکێکی تریش ببینی وردە وردە کەمیاتی کەم کەمە بەرکەوێ وردە وردە ئەم خەڵکەی کە ئێستا وا بە توندی ئەیگرێ نیسبەی ڤایرۆسەکەی تیا زۆر زۆر بووە ڤایرۆس کە ئەچێتە ناو خانەوە چی ئەکا ئەمە پرسیارێکە زۆر زۆر خەڵک لەوانەیە لە خۆی بکە ئەبێ چی بێ ئەمە کە ئەچێتە ناو خانەوە وەکو کلیل و قفڵ ئەبێ شوێنی خۆی بدۆزێتەوە شوێنەکەی خۆی لە کوێ دۆزێتەوە خانەکانی لوت و قوڕگ و سییەکانە. لێرە ئەیدۆزێتەوە مە تابعەن تا ئێستا بە ئاسانیش خۆی ئەگونجێنێت ئەم ڤایرۆسە؟ ئەم ڤایرۆس ئەبێ بیناسێتەوە ناڵێم ئەبێ بەرگری ئەبێ کۆمەڵێ هۆکار هەیە لە ناو خانەیە وا ئەکات کە ڤایرۆس کۆنترۆڵی ناو خانەکە بکە یەکەم ئەبێ ئەو خانەی خۆی ڕێگەی پێبا خانەکە خۆی ڕێگەی پێبا بەرگری لاواز بێ گۆڕانێکی جینی تیا ڕوویا بێ. ڕێگە بە ڤایرۆسەکە با بێتە ناوە. ئەم ڤایرۆسە زۆر کوشندەیە، چونکە هەندێک کەس ڕەنگە ترسی ئەوان هەبێت کە وازانێت تووشی ڤایرۆسەکە بوو، ڕەنگە زۆربەی نیشانەکانی وەکو پەتایەکی وەرزی وابێت، بەڵام ترسی ئەوەی لای هەیە کە ڕەنگە کە تووشی ڤایرۆسەکە بێت یەکسەر گیان لەدەست بات. کوشندە نییە، تا ئێستاش ئەوەی کە تووش بووە لە 2-3 ئەو پەڕی بەپێی وڵاتەکانیش تەبعەن ئەگۆڕێ، لەوە تێنەپەڕیوە ڕێژەی مردن. پێویست ناکا خەڵک ئەوەنە خۆی بترسێنێ. وەک پێم وتی کە ئەچێتە ناو خانەوە ئەگەر بەرگری کەسێک بەهێز بێ، ئەگەر کەسێک بیری لەوە ئەسکە من لە ئەوەڵی ئەم لە بیدایەتەوە کە ئەم ڤایرۆسە بووە هەرچیم بینی و لە هەر شوێنێکا قسەم لەسەری کردبێ وتومە بڕۆن ئیش لەسەر بەرگری خۆتان بکەن، خواردنەکانتان باش بکەن، خەوتان باش بکەن. کەسێک لە سەعات دوانزەی یانزەی شەو نەخەوێ بەتەمای ئەوە نەبێ بەرگری باش بێت. تا سێ و چواری بەیانی دانیشێ. هەندێک کەس ئەڵێ بەهۆی کەرەنتینەوە، هەندێک کەس ئەڵێ بەهۆی خەڵکێکی زۆر ئەمە باوەڕ کەن ئەمە ساڵانی دوایی بۆمان دەرەکەوێت چەندێک نەخۆشی تر دروست دەبێت لە ئەنجامی ئەو ئێستا چاومان تەنها لەسەر توشبووانی ڤایرۆسی کۆرۆنا کێ بەڵام ڕەنگە دوایی دەرکەوێت کە چی زیانێکی کەمان بەخۆمان نەخۆشی تر بە تایبەتی خەمۆکی کە ئەمە بۆ شتێکمان هەیە لە هینە پێی وترێ سەعاتی بایۆلۆجی ئەم سەعاتی بایۆلۆجیە لە کیا ئیشەکە لە سەعات دوای دوانزە یانزە و دوانزەی شەوەوە ئەو دەسەکە بە ڕێکخستنی هەموو هۆرمۆنەکانی جسممان ئەی تۆ کە نەخەوتبێتی ئەو کەی ئیش بکە وەنیە لەبەر ئەوە خەوی باش خواردنێکی باشی ڕێک و پێ کە هەموو بەها خۆراکیەکانی تیابێ خواردنی زۆر چەور ناڵێم سەر و پێ و چەوری و ئەوانە خواردنێکی میوە لەم وەرزەیە خۆشترین میوەکان ئەم وەرزە تیایەتی بۆ خەڵک ڕووناکاتە میوەکان بیکە بە شەربەتێک و بیخۆ زۆربەی زۆری ڤیتامینەکان وەرەگری شتێکیش هەیە ویستم خەڵک بڵێم یعنی یەکێ دەڵێ فلانە شت باشە مەسەڵەن ئەڵێن مێخەک باشە ئەڵێن گوڵە بەیبوون باشە ئەڵێن ئەوە باشە کۆمەڵە شت بڵاو کراوە ڕاستە هەمووی باشە ئەگەر سەیری پێکهاتەی ئەم شتانە بکەی باشە بەڵام ئەبێ هەموو کەس ئاگای لێ بێ ڕێژەکە چەنێک ئەبێ بخوا ئەبێ چەنێک وەرگرێ ئەمە ئەبێ ئاگامان باس لەوە کرێ کە خواردنی میوەیەک یاخود سێوێک ئەگەر ببێت بە دوو ئەوەندە ڕەنگە زیانەکەی زیاتر بێت. زیانە لێ بکەوێت. بۆیە خواردنەکان زۆربەی زۆریان خواردنی تەندروست بخۆ و بە باشی بخەوە ڕۆژانە ئەگەر ئەتوانی چارێکێک بۆ نیو سەعاتێک بە پێ بڕۆی هەوایەکی پاک هەڵمژی تەواو یعنی ترسی ناوێ ترسەکە ڕاستە ترس هەندێک کەس ڕەنگە ترسەکەی وەکو فۆبیای لێ هاتبێ لە لای یان زیادی کردو لە ڤایرۆسەکە هەم بەردەوام هەست کات کە ڕەنگە کۆرۆنای بێ یان نیشانێکی زۆر وتنەوەی ئەم بابەتە بەڕاستی زۆر وتنەوەی و زۆر قسەکردنی خەڵکانێک بەڕاستی هیچ شارەزاییەکیان نییە لە ڤایرۆسەکەیان ئەمە زۆر کاریگەری هەبوو لەسەر ئەمەیان لە ئەوەڵەوە زۆر زۆر گەورە کرا لە خەڵک ڕاستت پێ بڵم لە میدیاکانەوە وەلەو دەوری باشیان بینی بەوەی کە خەڵک تەوعیە بکەن بەڵام لە لایەکی ترەوە دەرئەنجامەکەی ئەوە بوو بوو بە ترس دوایی بوو بەوەی کە خەڵک باوەڕ بە ئیشەکەی کەواتە باشترین شت ئەوەیە کە کەسێک ئەگەر ترسی هەبوو زۆر بیری لێ کردەوە دوورکێتە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەتایبەت تۆڕە کۆمەڵایەتیەکان ئەڵێم چونکە بەداخەوە هەندێک کەس هێش هیچ شارەزایەکی لەسەر بابەتەکە نییە بەس لەوەی کە کەسێک باسی ئەکات یا بابەتێکە بینێ بێ ئەوەی کە لێکۆڵینەوەی لێ بکا ئایا ئەم بابەتە سەرچاوەکەی لە کوێوە هاتووە تا چەندی ڕاستە بڵاوی ئەکات و لەلای خۆی و دەرەنجام ئەبێتە هۆی ترس لەلای خەڵکەکە یان بابەتێکی کە لە کە لە ئێستادا پێم خۆش بوو لە کۆتاییە باسی کەم مەسەلەی پلازماکە بەڵام ئێستا بڵاوکردنەوەی ئەوەی کە یانی سی account هیچ کەسێکەکەی لەلای خۆی ئەگادارێکی داناوە کێ توشبووی کۆرۆنا بۆ چاک بۆتەوە تکایە فڵان کەس پێویستی بە پلازمایە و لەبەرەوەی نەخۆشی خەتەرە و ژیانی ڕزگار کە ڕەنگە ئەوەنەی کە ترسی لەلا دروست کات. هەموو کەسێکیش نابێ پلازما بات. بە تاکیدەوە باسی ئەکەین زۆر باشە. دکتۆرە ڤایرۆسێک بڵاو بۆ یاخود نەخۆشێکی هەبوو لە مانگی یانزە و دوانزەیە مێت هەر پەیوەستی کەم بە ئەوەیە کە زۆر خراپ ئەو کەسانی کە توش ئەبوون خراپ ببوون تەندروستیان و لەگەڵ ئەوەشا پێم وابێت کەس هەبووە کە گیانی لەدەستداوە بەم نەخۆشیە هەتا ئێستا هیچ توێژینێکتان لەسەر ئەوە کردووە بزانن ئەو ڤایرۆسە چی بوو ئایا هەر ئەمەش کۆرۆنا نەبووە؟ بەداخەوە ناتوانم پێو بڵێم کۆرۆنا بووە یان نەبووە لەبەروی ئەمە پێویستی بە توێژینەوە وەکو خۆم ینی قسەم کردووە لەگەڵ سەرۆکی زانکۆ و پێشنیارمان کردووە بۆ سەرۆکی بڵێین تەندروستی سلێمانی بەڕێوبەری تەندروستی سلێمانی بەڵام جارێک ڕازی نەبوون لەسەرەوە کە ئەو کەسانەمان پێ بناسێنن کە لە مانگی یانزە و دوانزە ئەنفلۆنزایان گرتو بۆیە بزانین ئایا ئەمە کۆرۆنا بۆ یان نا چونکە نیشانەکانی زۆر زۆر لەماچێ زۆر زۆر لەمە ئەچێ و خەڵکیشی پێ مردووە ئەو کات لەبەرەوەی کۆرۆنا نەبوو کەس نەیەزانی بۆچی شکەکە هەیە لەبەرئەوەی ئەم ڤایرۆسە لە لە نزیکەی هەشتی دوانزە و ئەوانەیە لە سین خەڵک چوو داخڵی خەستەخانەکان بووە. ئەگەر سەیرێکی بکەین ئێمە دوو هەفتە سێ هەفتە پێشتر کەواتە. بڵاوبوونەوەی ڤایرۆسەکە لە مانگی یانزەیا بووە. باشە لە مانگی یانزە و دوانزە هاتوچۆ نەبووە؟ خەڵک لە سینەوە نەهاتۆتە دەرەوە؟ بە دڵنیاییەوە زۆر خەڵکێکی زۆر زۆر هاتۆتە دەرەوە. زۆربەی بازرگانەکانمان ڕەنگە ڕوو لە وڵاتی چین بکەن. بەڵێ ئێمە لە مانگی سێ ئەوەی هاتوچۆی فڕۆکەوانی و ئەمانە هەمووی وەستێنرا لە مانگی سێ بوو وەستێنرا تۆ بە درێژایی پێنج مانگ یعنی نازانم هەستەکەم کە شتێک هەیە لێرەیە پێویستی بەوەیە توێژینەوەی لەسەر بکرێت پێویست بەڵام بەداخەوە ئێمە وەکو خوێندنی باڵا دابڕێنراین لە تەندروستی ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەمانەیە کە contact مان نییە بۆیە بتوانین ئێستا جوابی ئەم نەوعە پرسیارانە بینەوە بۆچی سووکە؟ خەڵک وازانێ ڤایرۆسەکە نەوعی نەوعی هەیە سووکەکە هاتەوە بۆ لای ئێمە خۆشیین مع العلم ئێمە ئێمە لە ئێرانەوە بۆمان هاتووە ببینن ڕێژەی مردن لە ئێران چەندێکە یعنی ئەبێ ئەمانە پێویستی بە توێژینەوە و قسەی زۆر زۆر هەڵەگرێ بۆی بتوانم بە ئەکیدی جوابت بەمەوە ئەبێ توێژینەوەم هەبێ. بەڵێ زۆر باشە. هەندێک کەس باسی ئەوەیان ئەکرد کە ڤایرۆسەکە ڕەنگە دروست کرابێت. ڕەنگە دیسان و دەستی سیاسەتی تیابێت و وڵاتێک دروستی کردبێت بەمبەستێکی سیاسی. ئایا ئەمە تا چەندی ڕاستە؟ ئەتواندرێت ئەم ڤایرۆسە دروست بکرێت ڤایرۆسی کۆرۆنا یاخود تەنها توانرێت ئەگەر دەستکاریش بکەیت دەستکاری لە چینەکە یاخود بازدانێ بکەیت لە نێو ناوەڕۆکی ئەوەیە. ئەم جواب بۆ جوابی ئەم پرسیارە تاوان زۆر قسە هەڵەگرێ بەس با من بۆت شیت بکەمەوە چۆن چۆنیە ئەم بۆ چوونە لە کوێوە هاتووە توێژینەوەیەکی هندی بڵاو کرایەوە کەوا ڤایرۆسی کۆرۆنا دروست کراوە طبعا هیچ شتێک نییە لە نەبوونەوە ببێ بەبوون ئەمە ناتوانین ڤایرۆس لە نەبوونەوە دروست ناکرێ بەڵام من خۆم دوو توێژینەوەم نووسیوە ئێستا لە ئینی بڵاوبوونەوە لە پرۆسی بڵاوبوونەوەیە یەکێک لەوانە لە توێژینەوەکە سەلماندوومە کە ئەم ڤایرۆسە سەرچاوەکەی سارسە ئەوەی کە لە 2003 بڵاو بۆتەوە ئەم ڤایرۆسە پرۆتینێکی هەیە پێ وترێ spike. ئەم spike ەیە کە وا ئەکا وەکو کلیلەکە وایە کە ئەچێتە ناو خانەوە بە شوێن شوێنەکەی خۆیا ئەگەڕێ. لە بۆم دەرکەوت لە ئەنجامی توێژینەوەکەیا بۆم دەرکەوتو لە ئەنجامی بەراوردکردنی لەگەڵ ڤایرۆسی سارس لەگەڵ ئەوەی کە لە شەمشەمە کوێرەیە لەگەڵ ئەوەی لەگەڵ پەنگۆلینا هەیە لەگەڵ هەموو جۆرە جیاوازەکانی کۆرۆنا دەرکەوت کە ئەو spike ە نزیکەی 23 پرۆتینی تازە هەیە کە چۆتە ناو ئەم شوێنەوە کە لە هیچ لە هیچ نەوعێکی تری کۆرۆنایە بوونی نییە. بەڵێ. نزیکەی چوار پێنج پرۆتینی تر هەیە بە پێی ئەو توێژینەوە هندییە ئەڵێ ئەم پرۆتینانە لە HIV یەوە هاتوون. ئەمەیان بۆ هێنا لەبەر ئەوەی هەر لە توێژینەوەکە سەلماندوومە کە ئەم پرۆت ئەم ڤایرۆسە ئەتوانێ خانەکانی بەرگری لاواز کا ئەچێ پێوەیە نووسێ. بە پرۆتینەکانی بەرگی دەرەوەی خانەکانی بەرگری ئەوە ئەنووسێ. کەواتە لە ئەنجامی ئەمەیا ئەم قسەیە هاتە کایەوە کە وتیان دروست کراوە. دروستکردنەکە لەوانەیە دروست کرابێ چونکە نازانین چۆن دروست دەکرێ گۆڕانێک لەوەی سارسا کراوە گۆڕانێکی ئەوە کراوە کە بتوانێ خۆی بگونجێنێ بچێتە ناو زۆربەی خانەکانەوە. ترسەکە لە بیدایەتا لەوە بوو وەکو HIV خانەکانی بەرگری بە شێوەیەک لاواز کا کە نەتوانرێ هیچ عیلاجێکی بۆ بکرێ بەڵام خۆشبەختانە ئەمەیان وا نییە تا ئێستا لەبەرەی کەسەکان کە تووشی ئەبن چاکەبنەوە. چاکەبنەوە. بەڵێ لەبەرەوەی ئەمە لەوە هات بۆ زانیاریشتان ئەو توێژینەوە هندیە سەحب کرایەوە لابرا لەوەی کە نووسرا کە وترا کە دروست کراوە لەبەرەوە تا ئێستا نازانرێ و وەکو پێشم وتی لە بیدایەتەوە ئەم ڤایرۆسە تێکەڵی سیاسەت کراوە. مەسەلەن لە ئەمریکا ئەڵێ سین دروستی کردووە، سین ئەڵێ نا ئێمە وامان نەکردووە ئەمریکییەکان هێناویانە بۆمان، بۆیە background ی ئابووری و سیاسی و ئەمەشی لە پشتەوەیە، بۆیە ئەم قسانە هەیە. باشە دکتۆرە پەیوەست ئێمە لەگەڵ بەڕێزتا بەردەوام ئەبین، بەڵام دوای وچانێکی کورت و لەگەڵتانا بەردەوام ئەبین. هیوای لەش ساخی و تەندروستێکی باشتان بۆ خوازین. ئەوە هەموو ئەو کەسایەتە دیارانەی ناو فیفا بوون دەستخۆشیان بۆ پزیشکە بەڕێزەکان و جەنابیشتان هەبوو ئێمەش دەستخۆشیتان لێ ئەکەین بێگومان ئێوە گیان فیدایانە گیانی خۆتان فیداکەن لە پێناو هەموو نەخۆشەکان و هەموو کەسانی کە ڕوو لە نەخۆشخانەکان ئەکەن بەو هیوایەی کە ئێوە دوور بن لە ڤایرۆسەکە و خوا بتان پارێزێت ان شاء الله هەموو لایەکیش دوور بن لێی ان شاء الله ئەمانەوێ باسی ئەوە بکەین لە کەسێکەوە بۆ کەسێکی کە ڤایرۆسی کۆرۆنا ئەگرێ گۆڕانکاری بەسەرە هێت هەندێک کەس هەیە بە قورسی ئەیگرێ هەندێک کەس هەیە ئاسانتر ئەیگرێت ئەمە بۆچی؟ پەیوەندی بە بەرگری کەسەکەوە هەیە. پەیوەندی بە بەرگری هەیە یانی پەیوەندی بەوە نیە چەند کەسێک بەرکەوتەی هەبێت لەگەڵ چەند کەسێکا کە ڤایرۆسەکەیان هەبێت. خۆی کۆمەڵێ هۆکار هەیە ڤایرۆس کە ئەچێتە ناو خانەی یەکێکەوە یەکەم شت چەنێک وەرئەگرێ چەنێک ڤایرۆسی وەرگرتووە ئەم ئەم ئەمەی کە لە کوردستانە ئێستا بڵاو بۆتەوە وەجبەی دووەم بۆچی وایە لەبەرەوەی کەسەکە خەڵکەکانی ئێمە خۆپارێزی نەکردووە لە زۆر کەسەوە وەری گرتووە کە لە زۆر کەسەوە وەری گرتووە کەواتە ئەمە پێڵن viral load چەندێکی وەرگرتووە ئەمە زۆر زۆر دەوریە یەکەم دوو بەرگری کەسەکە بەرگری کەسەکە ئایا خانەکانی خانەکانی ئەم کەسە ڕێگە ئەیەن ڤایرۆسەکە بچێتە ناوەوە؟ چونکە ناو هەموو خانەیەک خۆی بەرگری خۆی هەیە. ڕاستە. ئینتەرفیرۆن و ئەم شتانە کۆمەڵێ پرۆتینن کە بەرگری لە خانەکە ئەکەن. ئایا ناو خانەکە ئەتوانێ نەیەڵێت ڤایرۆسەکە بێتە ناوەوە؟ ئەمەیە هۆکارەکەی. کە لە کەسێکەوە بۆ کەسێکی تر مناڵ و گەورە بۆ کەمتر مناڵەکان تووشە بن یاخود بۆ ئەوان باشترن؟ بەڵێ مناڵ وا باوەڕەکرێ کە هێشتاکە ئەو پرۆتینانەی کە ڤایرۆسەکە ئەتوانێ پێوەی بنووسێ و بچێتە ناوەوە بە تەواوەتی گەشەی نەکردبێ. ئەمە بۆچوونێکە. بۆچوونی تر هەیە ئەڵێن لە ئەنجامی ئەوەی کە ڤاکسینێکی زۆری وەرگرتووە لەوانەیە یەکێک لەوانە بتوانێت بەرپەرچی ئەم ڤایرۆسە باتەوە. یاخود بە شێوەیەک لە شێوەکان، بەڵام لە زیاتر بۆچوونی یەکەم بە ڕاستتر ئەزانرێ لەوەی کە ئەو پرۆتینانەی کە ڤایرۆسەکە توانای هەیە پێوەی بنووسێ و بچێتە ناو خانەکەوە ئەمە بە تەواوەتی گەشەی نەکردبێ و هەرچەنە تا ئێستاش ڕوون نییە بۆ دیار نییە. کەمترین نەخۆشی درێژخایەنیان هەیە، بە نموونە شەکرەیە، نەخۆشی درێژخایەنی نییە، کێشەی دڵە، تەنگە نەفەسیە. ئەمانەش دەوری زۆر زۆرە بە تەئکید. ئەوانەی کە لە تەمەنی گەورەن ئەمانە زیاتر موعەڕەزن بۆ ئەوەی کە نەخۆشیەکە تێیانا قورستر بێ. هەرچەنە خەڵکیشمان بینیوە، هەمووشمان بینیوە لە زۆر وڵاتە نزیک سەروو سەد ساڵە و چاک بۆتەوە. یەعنی عیلاقەی بەوەی بەرگری کەسەکە خۆی. من یەعنی خۆزگە خەڵکانی ئێمە خۆیان بێ تاقەت نەکردایە بەوەی کە ئایا تووشە بێ تووش نابێ، مەسەلەن لەرزی لێیە تای لێیە، چونکە بیرمان نەچێتەوە ئێمە نەخۆشی تریشمان هەیە. یەعنی ئێمە ڕۆژانە ئەنفلۆنزای نەکەین، ئێمە وەرزی هاوینە ئێستا تو ئەچیتە بەر سپلیتێ بەر موبەریدەیە سەرماتە بێ ئەچیتە دەرەوە گەرمە گەرمە وەنیە ئەم گۆڕانی ئاو و هەوایەش دەوری هەیە لەوەی ئەوەش وای کردووە ترسی لە خەڵکی دروست کردووە ئەعرازەکانت تیا دەرکەوێ وەنیە نانێ نیشانەکانت تیا دەرەکەوێ. هەندێک کات ئەوەنەی کە ئازاری قوڕگ و پەتا و کۆمەڵێک شت هەیە لە هاوینەکەیا هەیە لە وەرزی سەرماکەیان هەیە لەبەری ئەو دوو هەوا گۆڕینەی کە باسی ئەکەی دەرەوە گەرمە و ژوورەوە ساردە کێشەکەی دروست کردووە. من ئێستا وا خەڵکە بینم باوەڕکە لای ئاسانترە پێی بوترێ سەڕەتانتە بەس پێی نەڵێن کۆرۆناتە ئینجا کە مەفهومێکی تریش ئەوەیە یەعنی خەڵک بۆ پێی عەیبە کۆرۆنای بێ خۆ ئەمە نەخۆشیەک نییە عەیبەی پێوەی بێ زۆر ڕاستە یەعنی چەندین کەس هەیە لێی مردووە یەت سوێن ئەخوات ئەڵێ بە کۆرۆنا نەمردووە قەی چیە کە با بە کۆرۆنا بمرێ کۆرۆناش نەخۆشیەکە وەکو هەموو نەخۆشیەکانی تر زۆر زۆر نەخۆشیەکی ئاساییە. زۆر ڕاستە زۆر ڕاستە دکتۆرە پەیوەست لەبەرەوەی کای تر گەشتینە کۆتایی پرۆگرامەکە ئەمەوێت وەکو مامۆسای زانکۆ بەڕێزتان چی ڕێنماییەکتان هەیە یاخود هیچ شتێک هەیە بتانەوێت بیکەن لەسەر ڤایرۆسەکە وەکو تاقیگەکانی زانکۆی سلێمانی وەکو دوا پرسیاری خۆمان. وەڵا من بە دڵنیاییەوە خۆزگە بمانتوانایە ئیشی لەسەر بکەین هەموو شتێکمان لەبەردەستایە بۆ بۆیە بمانتوانایە هەم لە کادر و هەم لە مەواد و لە هەموو شتێک بەڵام ئەوەیە جارێک لەبەرەوەی گەرم و گوڕە ئیشەکە جارێ ڕێگەیان پێ نایەین ئیشەکان بکەین تەنها یەک مولاحەزەم هەیە لەسەر ئەوەی تێبینیەکە بۆ خەڵکی ڕوونکەمەوە پلازما خەڵک نازانێ پلازما چییە ئەچی ئەو کەسانەی کە چاک بوونەتەوە هەموو کەسێکی چاک بووەوە نابێ بچێ خوێن ببەخشێ بەڕاستی ئەبێ خوێنەکەی بگونجێ لەگەڵ ئەو کەسەی کە بەتایبەت ئێستا هەموو تۆڕە کۆمەڵایەتیەکان بووە بەوەی کە کەسێک پێویستی بە پلازمایە بەڵام ڕوونکردنەوە بە بزانە کێ باشە بەڵام چۆن ئەبێ کەسەکە نزیکەی دوو هەفتە بۆ سێ هەفتە بەلای کەمەوە چاک بووبێتەوە چونکە نازانرێ ئایا ڤایرۆسەکە لە خوێنی ماوە؟ نەماوە لەوانەیە ببێ بە شێوەیە لە شێوەکان خراپ بێ چونکە ئەو کەسانەی لە بەدرێژایی مێژوو دەرکەوتووە کە کۆمەڵێک هین ڕوئەیە کۆمەڵێک خراپی هەیە ئەم پلازمایش کە وەرێگرێ بە تایبەتی لەوانەی تەمەنیان گەورەیە کە نەخۆشی دڵیانەیە کە نەخۆشی سیەکانیانەیە لەوانەیە تەحملی ئەو کەمیەتە زۆری پلازما نەکەن کە ئەچێتە ناو خوێنیانەوە. کەسەکان کە چاکەبنەوە ئەچێ خوێنی ئەبەخشێ لە دوای دوو سێ هەفتە کە چاک بۆتەوە ئەزانێ کە هیچ ئەعرازێکی نەخۆشیەکە نیشانەکانی تیا نەماوە ئەچێ خوێنەکەی ئەبەخشێ لە پاشانە خوێنەکەی جیا ئەکرێتەوە بەشێکی زۆر شلەیەکی زەردە کە ئەمێنێتەوە مە پێی ئەوترێ پلازما پلازما بۆ لەبەری بەرگری ئەو کەس بەرگری تیایە بۆ دژی نەخۆشیەکە. بۆچی؟ بۆ ئەوەی کەسێک کە تووشە بێ بە تایبەتی ئەوانەی کە لەسەر ئۆکسجینن پێویستی ئەنی زۆر بە زوویی بەرگریان ئیش ناکا بۆیە ئەچنە سەر ئۆکسجین. کەواتە ئەو کەسانەی کە پێویست دەکات پلازما ببەخشن ئەبێت تووشبووی کۆرۆنا بن، ئەبێت لە دوو هەفتە زیاتر چاک بووبێتنەوە و بەرگریان دروست کردبێت و ئەو کاتەش تەنها ئەو ئەرکی ئەوەیە خۆبەخش بێت ئەبێ بیگەڕێنێتەوە بۆ پزیشکە بەڕێزەکان لە دوای پشکنین دەری بخەن کە ئایا ئەمە گونجاوە بۆ ئەوەی کە پلازما ببەخشێت یاخود نا. زۆر زۆر سپاس بۆ دکتۆرە پەیوەست جەمال دکتۆرە لە ڤایرۆس و بەرگری لەش سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان هیواخوازین کە بینەرانی خۆشەویستیش سوودیان لە هەموو ئەو قسانە بینی بێت کە بەڕێزت باسی کردبێت و با ئیتر نەترسین ڤایرۆسی کۆرۆنا ئەوەنە ترسناک نیە بەڵام تەنها ئەوەی لەسەرمانە با ئێمە خۆپارێز بین ئاگامان لە تەندروستی خۆمان بێت و نزیک نەبینەوە لەو شوێنانەی کە قەرەباڵخی هەیە و ترسی ئەوەی هەبێت ڕەنگە توش بێن چونکە دیار نیە کێ توش بووە یاخود کێ باشە. بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەکتان. بەر لە تەواو بوونیش سوپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانم کە پۆشاکی دونیایە. فەرعی یەکەمیان لە کاسۆمۆڵە نهۆمی دووەم لەوێ چەند بەشێکی تایبەتیان هەیە و فەرعی دووەمیشیان لە سەر جادەی چوارتای کۆنا سەروو پارکی ئازادی. سوپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەرمان بوون. هەتاکو پرۆگرامێکی دیکەی ئێوارانی با پابەند بین دەبینەوە میوانی ماڵەکانتان. ئاسوودە و تەندروست باش بن.